بەڵێ بینەرانی 964، ئەمەی دەیبینن ئەو ئاگرەیە کەوا لە گوندی یەدی قزلەر لە ناحیەی شەمامک کە لە کاتژمێر 1:20 خولەکەوە ئەم ئاگرە هەڵگیرساوە و ئەو کەلوپەلانەی کە لێرەن ئێستا بەبەر چاوی ئێوەوە دەسووتێ. تایەی ئۆتۆمبێلە کە تایەی کۆنە بە ڕێژەیەکی ئێجگار زۆر کۆ کراوەتەوە و هەروەها پاتری ئۆتۆمبێل و ئەو کەلوپەلانەی کەوا دەتەقن، هەروەکو بەبەر چاوی ئێوە ئەو کەلوپەلانە یانی کە لەگەڵ گەرماتی دەنگێکی گەورە و گرمەیەکی گەورە دەبیستن. و ئێرە ناحیەی شەمام کە گوندی یەدی قزلەر لەسەر ڕێگای مەخمور، یانی ئەو ئێرە ساعەیەکی گەورەیە، گۆڕەپانێکی گەورەیەکەوە کەلوپەلی ئۆتۆمبیلی کۆنی لێ کۆکراوەتەوە، تای ئۆتۆمبیلی کۆنی لێ کۆکراوەتەوە و ئەو کەلوپەلانەی لێ کۆکراوەتەوە کە دەتەقیتن هەروەکو لە دیمەنەکان دەیبینن. و تیمەکانی بەرگری شارستانی لە هەوڵی کۆنترۆڵکردنی ئەوەنی ئاگرەکەن و دەیانەوێت بگەن بە سەرچاوەی ئاگرەکە. ئەم ئاگرە لە کاتژمێر 1:20 خولەکی شەوەوە هەڵگیرساوە تا ئێستا بەردەوامە، کە ئێستا بە دیاریکراوی نزیکەی کاتژمێر 3 شەوە ئەم ئاگرە تا ئێستا بەردەوامە و تا دێ گڵپەی زۆرتر دەبێ و دووکەڵەکەی تا دێ زیاتر دەبێ. ئەم ئاگرە لەو جۆرە ئاگرانەیە کەوا ئەو کەلوپەلانەی کە لە ناو ئاگرەکەیە ڕێخۆشکەرم بۆ ئەوەی ئاگرەکە ینی فراوانتر و گەورەتر بێ و کۆنترۆڵکردنی ئەستەم بێ. ئەم ئاگرە لە کاتژمێر 1:20 خولەکی شەوەوە تا ئێستا هەڵگیرساوە کە ئێستا کاتژمێر 3 شەوە و تیمەکانی بەرگری شارستانی لە چەند لایەکەوە دەیانەوێت کۆنترۆڵی بکەن. ئەو کەلوپەلانەی کە لێرەیە دەسووتێتن تایەی کۆنەیە و هەروەها پاتریە و هەروەها ئەو کەلوپەلانەن کە دەتەقێ، ینی کۆمەڵێک قوتووە کە ئەو قوتوانەی کە سپڕا و جۆرە بابەتی تکەیە کە دەتەقێ، هەروەکو گوێبیست بوون و بینیتان کە لانی لە دیمەنەکانیش دەبینن ئەو کەلوپەلانەنا کە ڕێخۆشکەرن بۆ ئەوەی ئاگرەکە زیاتر و بڵێسەی گەورەتر بێ. تا ئێستا دیار نییە کە زیانی گیانی هەیە یان نا، چونکە ئەم شوێنە ینی چۆڵە، تەنها کەلوپەلەکەی لێ کۆکراوەتەوە و تیمەکانی بەرگری شارستانی دەیانەوێت ئاگرەکە تەشەنە نەسەنێ و نزیکی ئەو ماڵانە نەبتەوە کە لە نزیکی ئاگرەکەن.